کوردی دۆنەدی و پف لە دۆ ناکە، کە تێریشی خوارد ڕوو لە تۆ ناکە. ئەڵەی تۆفانی نوحە هەستاوە، باوکە ئەولادی ژێر پێخۆی ناوە. بە خاڵۆ خاڵۆ هات بەلامەوە، بوو بە توولەمار دایوە پامەوە. ئەگەر کەڵکی بێ ئەوسا خاڵەیە، ئێستا دەوردەوری سوورە داڵەیە. هەندێکمان هەیە ڕەجی خەو ئەگرن، تا ئیشیان هەیە لەبەر پیاوە مرن. ئەمڕۆ لەلایەن ساحێب مەقامی، پێت هەڵخلیسکە شێت و نەفامی. سەیر ئەو سەیرەیە ئەمەش ئەزانین، دەین خۆمان لادەین کەچی ناتوانین. خۆزگەی هێندەی سەخی و چەسوورین، چی دەبوو بەدڵ لە یەک ببوورین. ئەو قەومە بەرز و ساحێب مەنزڵن، کە لەگەڵ یەکدا ڕاست و یەکدڵن. ئەوەی بە بەشی خۆی ناڕەزایە، بە هەوڵی بێجێ ڕووی لە قەزایە. تیری دۆست لە پێی ژیان درابوو، زۆرا بە تیغی ڕۆستەم کوژرابوو. بە بەردە باران کورد نەمرد بوو، بە گوڵی دۆستی گیانی دەرچوو بوو.